ئەمڕۆ ڕێکخراوی پرۆژە باوکاری تۆڕی گەشەپێدانی خەڵکو و چالاکوانانی مەدەنی و ڕۆژنامەنووسانی دەڤەری کرمیان کۆبوونەوەیەکی فراوانیان بۆ تەواوی بەرپرسانی دام و دەستگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لەسەر پرسی پەراوێزخستنی گەرمیان لە پرسی لامەرکەزی ڕێخست. بەرپرسێکی حزبی شیوەیی کوردستان جەخ دەکاتەوە کە ساڵێک بە لەئێستا پرسی لامەرکەزی بۆ ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان لەلایەن حزبی شیوەیی کوردستانەوە وروژێنراوە. ئێمە سەبارەت بە لامەرکەزیەتی ئیداری لە پارێزگاکانی هەرێمی کوردستانە. کاتی خۆی لە هەفتەی شوباتی پار حیزب پرۆژەیەکی پێشکەش بە پەرلەمان کرد، بەداخەوە گوێیان لێ نەگرتین کە ئێستاگە حکوومەت خۆی هاتووتە قەناعەتی ئەوەی کە ئیداراتی پارێزگاکان بکرێتە لامەرکەزی. چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی هەڕەشە دەکەن لە گەری پەراوێزخستنی گەرمیان لە پرسی لامەرکەزیدا. پەرلەمانتارێکیش نایشارێتەوە کە ئەو دۆخە سیاسی بەسەر هەرێمی کوردستان و پەرلەمان داهاتووە ڕەنگە ببێتە گرفتێک بۆ داخوازیەکانی هاوڵاتیان ئێودەڤەرە. ئێمە ئەگەر لەم چالاکیانە وەڵام نەدرێنەوە هەمووان لەسەرەوە ڕێککەوتون هەڵوێسی توندی مەدەنیانەمانە بێ و بڕای گشتی لە ئاگادارەکەینەوە بۆ نمونەی چێک لەوانی کە پێشنیار کراوە هەموو بازاڕەکانەوانی کە سەر بە گەرمیانن دابخرێن یا خۆپشاندان بکەین یا مەسەن ڕێپێوان بکەین یا ڕێکخراوەکان کردبوونەوە بکەن. ئەمە ئەو بەرنامانەیە کە لایندا ئێمەیشی لەسەرەکەین. پێویستە گەرمیان بە پێی یاسا مامەڵی لەگەڵ بکرێ و بە پێی یاسا گەرمیان هاوشێوەی پارێزگا لە بڕیاری حکوومەتی هەرێمی کوردستان لە یاساکانی پەرلەمانی کوردستان لە یاسای ساڵانەی بودجە کاری لەسەر کراوە و لەو ڕۆ ئێمە ئەمانە ئەو مەطلەبە جێبەجێ بێ. بەر لە هەموو ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان حکوومەتی هەرێمی کوردستان مامەڵەی ئیدارەیەکی سربەخۆ بگرە پارێزگای لەگەڵ گەرمیاندا کردووە. هەر ئەوەش وای کردووە کە ڕۆشنبیران و چالاکوانانی مەدەنی و تەواوی بەرپرسانی و دەڤەرە جەخ دەسەرەوە بکەنەوە کە پێویستە لە پرسی لامەرکەزیدا گەرمیان وەکو پارێزگا مامەڵی لەگەڵدا بکرێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیانە.